بڕینەوە و مامەڵەکردن بە دارەوە بووەتە دیاردە و گوندی پەرخیش یەکێکە لەو ناوچانەی بێبەش نەبووە لەم دیاردەیە. گوندی پەرخ سەر بە ناحیەی بەرزنجەی سەر بە قەزای سەیدسادقە و یەکێکە لەو ناوچانەی درەختێکی زۆری لەخۆ گرتووە و فرۆشتنی دار و بڕینەوەی 5000 دار کاردانەوەی لێکەوتەوە و دەست پارێزی نەکراوە لە داری وشک و تەڕ و تێکدانی ژینگەی ناوچەکە. هاوڵاتیانی گوندی پەرخ لە کۆبوونەوەیەکدا ئیدانەی ئەو کارە قیزەونەیان کرد و گفتوگۆیەکیان سەبارەت بە وەستانی ئەو کارە نەشیاوە بووە. لەبەرئەوە ئێمە ئەم کۆبوونەی ئەمڕۆ هاتین کە خەڵکی پەرخین لە هەموو لایەک بۆ ئەوەی کە ڕێگری لەم کارە بکەین، کارێکی زۆر ناگونجاوە و گەنجەکانمان پاڵ پێوەنێن بۆ ئەوەی کە لەم ئیشە بوەستن و خەڵکی دەرۆژ نەیە لێرە دار ببڕێ و داری ئێرە نەفرۆشرێت و پارێزگاری ژینگە و سروشت و سروشتی ئەم ناوچەیە بکەین. داری پەرەخ فرۆشراوە بە موزایەدەیەک، موزایەدەکە مونافیسی نەبووە، دیار نیە مونافیسەکەی و هەروەها کۆنووسێکی بۆ کراوە، جۆرێک لە جۆرەکان لە دێڕێکا ئەڵێ داری هەموو سنووری پەرەخ ئەتوانێ لەم مزایەدە بیبات و بیفرۆشێ و سەقفێکی بەڵێ ئەنجومەنمان ئاگای لێ نەبووە، کەسمان ئاگامان لێ نەبووە، ئاگادار نەکراینەتەوە، ئاشکراکەی لاواز بوو، ئاشکرا نییە مزایەدەکە. ئەنجومەنی گوندی پەرخ ئەوەی نەشاردەوە کە لە گوندەکەیاندا ڕێژەیەکی زۆر داری بەڕوار بڕاوەتەوە و ئەوەشی خستەڕوو، بڕینەوەی دار لە سنووری گوندەکەیان ئاسایی بووەتەوە بە موزایەدەیەکی نهێنی دەفرۆشرێت و لایەنی پەیوەندیداریش هیچ ڕێگر نییە لە بڕینەوەی دار. وەڵاهی تا ڕادەیەک زۆر بوو بەداخەوە هەر دێکەی ئێمەش نیە دەوروبەرمانە بەس ئیتر ئێمە وەکو خۆمان هەستمان بەو بەرپرسیارێتیەکە کرد کە حەزمان کرد ئەو ئیشە نەمێنێت چونکە ئەم دار و درەختە ژینگەیەکی جوانە ئێمە ئیسفادەی لێکەین هەناسەی هەوای ژینگەیەکی پاکە سێبەرەکەی بۆ ئێمە ینی بەڕاستی ناخۆشە ئیتر ئیشەڵا بەتەماین ئەم جارە خزمەتی ژینگەکەمان بکەین. لایەنی پەیوەندیدار تا چەند هاتووە بەدەم داواکارییەکە؟ تەقریبەن هاتووە رێگریەکە کەم بووە گلەیشمان هەیە ئێمە چەند جار داوا کراوە بەس ئیتر ئیشەڵا ئەوانیش ئێستا لەسەر خەتن بە ئیزنی خوا بەتەماین بە هەردکولا بتوانین ئەم دیاردەیە نەمێنێ. بەپێی بەدواداچوونەکانی پەیام لە ئێستادا بڕینەوەی دار کاربەدەستان لە بڕی رێگریکردن لەو کەسانە کارئاسانیان بۆ دەکات و بە ئاشکرا دار کڕین و فرۆشتنی پێوە دەکرێت لە هەندێک شوێن، بەشێکی زۆر لە هاوڵاتیانیش بە ناچاری پەنایان بۆ بڕینەوەی دار بردووە و بە تایبەت دارستانی ناوچە کوێستانەکان مەترسی لەناوچوونیان لەسەرە. سوەی محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، گوندی پەرخ لە ناحیەی بەرزنجەی سەر بە قەزای سەیدسادق.